ئێمە لە پارێزگای سلێمانی لە 5 ساڵی رابردووە لە هەوڵی پاراستنی کواللییا بووین اینجا قەباری خستنە ڕوو اینجا نرخ نرخمان کردووە بە سێهم چونکە پێمان وایە بنزین بە هەر نرخێکی ئەرزانبی بە خەڵک کە ئۆتۆمبیلەکەی سوتا کە مەکینەکەی خراپ بوو کە فیلپەمپی سوتا ماڵی وێرانەکەین ناکرێت لە بە 100 دینار 200 دینار تۆ زەرەری 10000 دلار لە هاوڵاتی یەک بێ بۆ ئێمە کواللییمان بە تەواوی پاراستووە و بەرهەمەنەوتیەکان بە بەردەوامی پشکنینی بۆکەن ئەگەر لە هەر شوێنێک شۆفێرێک گومانی ئەوەی هەیە ئەو بنزینەی کە بەکاری ئەهێنێ وەری گرتووە خراپە لیژنەکانی قایمقامیەت یا بەرهەمەنەوتیەکان یان ئاسایشی ئابووری یا چاودێری بازرگانی ئاگادار کاتەوە بۆی ڕێکاری پێویست بگرینە بەر بەڵێ ئەوە ئەبێ لە لایەنە پسپۆڕەکان پرسین ئەرکی ئێمە کۆنتترۆلکردنی کواللییە لە ئەو شوێنی کە دابینی ئەکا لە ئەمار لە وێزگەکان هەتا ئەدرێ بە شۆفێر لە هەموو ئەوانە ڕۆژانە ئێمە پشکنینی بۆ ئۆکەین و راپۆرتەکانی ژینەوە بە وەزارەتی سامانە سروشتیەکان اینجا ئێمە چاودێری وردی کواللییەکەین و داواژ لەو لایەنە بەرپرسیارانە بە تایبەتی وەزارەتی سامانە سروشتیەکانەکەین کە بایەخی یەکەمیان بە کواللییتی بێ نەک تەنیا بە نرخ چونکە تەنیا نرخ بەز نییە بۆ پشتیوانی کردنی سوتەمەنی کواللییتی لە نرخ زۆر گرنگ تۆ لە دوای ئەو دابەزینی یان هاتنی بنزینی 1690ەکە نرخی بنزین ئێستا جارێکی دیکە بەرز بۆ تۆ بنزینی بازرگانیەکەمە بەسما بۆ بنزینەکەی تر 690ەکە و 800ەکە نەیتوانیوە ڕێگر بێت لەوەی نرخی بازرگانی بەرز لەبەرەوەی قەبارەکەی کەمە زۆر جار ئەبڕێ ئیسا ماوەی چەند مانیەکە ئەوەی 690ەکە براوە ئیسا بە هەوڵێکی زۆری هەموو لایەک لەیمشەوە دەستی پێکراوەتەوە من دڵنیا دەکەم ئەگەر ئەم دوو پرۆسەیە دڵنیا یەک بن کە بەردەوامە بن بە مستەدامیان من دڵنیا دەکەمەوە کە نرخی بنزین دێتە خوارەوە وەزاری سامانە سروشتیەکان هیچ تەنسیخێک نییە بۆی کە بەردەوام بێت چونکە لە هەولێر خۆت دەزانین تا ئێستا نەبڕاوە تەنها لە پارێزگای سلێمانی هەیە ئەنی نیگەرانی هەموو هەوڵەکانی حکومەتی هەرێم وەزارەتی سامانە سروشتیەکانیش ئەوەیە کە ئەوە بەردەوام بێ چ نرخەکەی بێتە خوارەوە چ کواللییەکەشی پارێزراو بێت بەردەوام ئێمە لە هەوڵین ئەوە ئەوەی ئیستا کردومانە هەوڵی ئێمەیە و هەموو نووسرا و دۆکمنتەکان لە بەردەستان بەڵام خۆمەوە ئەرکی ئێمە ناکرێ مام ڕۆژە بینەسە کەناڵەکان بڵێن ئەمەمان کردووەمان کرد بەڵام هەموو ئەوشی کە ئیستا لە عێراقەوە دەستی پێکراوەتەوە ئێمە داوای قیرمان کردووە داوای نەوتی سپیمان کردووە داوای بنزین و گازۆیلیشمان کردووە و هەموو ماوانی پێشوش کە هەبوو لە سلێمانی کارمان لەسەر کردووە هانی بازرگانەکانیشمان ناوە کە بتوانن بە کەمیاتی گەورە لە دەرەوە بێنن و هەموو کار ئاسانێکیان بۆکین سوپاس بۆ